نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد. مسلمانە بەڕێزەکان، لەو سەردەمەی بەڕاستی گەلێکمان تێدایە پەنا بەخوا وەکو پێویست تەقوای خوای گەورە ناکا و زۆر کەم تەرخەمە لە پەیداکردنی ڕزق و ڕۆزی حەڵاڵ، گوێ ناداتێ گرینگەوە بەس پیای بکا و چۆنە و کووە و کوونیە کێشە نییە لای، بەڵام کەمێک هەیە بەڕاستی خۆی پارێزی تەنها حەڵاڵەکەی پیا بکات. جا بەڕێزان، ئەوەی کە لەم وتار دەمانەیە باس بکەین پەیداکردنی ڕزقی حەڵاڵ. ئەگەر مسلمان ڕزقی حەڵاڵی پیا کرد چ بەر و بوومی هەیە، و هەندێک لەو هۆکارەنە کە مسلمان بگرتە بەر خوای گەورە ڕزق و ڕۆزی حەڵاڵی بۆ پێدەدات. بەڕێزان، لە سەرەتا خوای گەورە لە قورئانە پیرۆزەکەی دەفەرمێت كلوا مما رزقكم الله، بەڵام حلالا طيبا. ئەی مسلمانان، بخۆن بەو ڕزق و ڕۆزەی کە خوا پێتان دەبەخشی، بەڵام حەڵاڵ بی، حەرام نەبی، طیب بی، پاک بی، پیسیش نەبی. جا بۆیە بەڕێزان، ئێمە ئەبێ فکر بکەینەوە، هەوڵدان و کۆششکردن بۆ ئەوەی ڕزقی حەڵاڵ بۆ خۆمان و ماڵ و منداڵ پیا بکەین عیبادەتێکی گەورەیە. بگرە نەک تەنها عیبادەتی گەورەیە، ڕزگاربوون لە عەزابی خوا، لە تووڕەبوونی خوا، یەکێک لە هۆکارەکان پەیداکردنی ڕزقی حەڵاڵە. ئیمامی سەهلی کوڕی عەبدوڵڵا دەیفەرموو النجاة في ثلاث، مرۆڤ کە سێشتی ئەنجامدا ئەوجە خوای بە ڕزگاری دەکات لە عەزاب و توڕەبوونی خۆی. ڕزگاربوونی تۆ بە سێ شتە. یەکەمیان دەیفەرموو ئەکل الحلال، مسلمان ڕزق و ڕۆزی حەڵاڵ پیا بکات. ئەوش دەیفەرموو وأداء الفرائض والاقتداء بالنبي صلى الله عليه وسلم، شوێنکەوتنی پێغەمبەر و عەلەیهی سەڵات وەسەلام، جێبەجێکردنی فەرزەکان. ئەگەر دەتەوێ خوا ڕزگارت بکات لە عەزاب و توڕەبوونی خۆی، سەیر بکە ئەو ڕزق و ڕۆزیەی پیا دەکەی حەڵاڵە یان حەرامە، پەنا بەخوا. جا بۆیە بەڕێزان، خودی خەم خواردنت بۆی ماڵ و منداڵت تێر بکەی، چاول لە دەستی خەڵک نەبی، ڕزقەکی حەڵاڵ پیا بکەی، ئەو خەم و پەژارەی کە دەیخۆی، بەو خەم و پەژارەوە خوا گوناحت پێ دەسڕێتەوە. بۆ یەکێک لە عاندەی لە زانایانی سەلەف دەیان فەرموو إن من الذنوب ذنوبا لا يكفرها إلا الهم في طلب المعيشة. دەیان فەرمی هەندێک گوناح هەیە نە بە نوێژ ڕەش دەبیتەوە، نە بە ڕۆژیە، نە بە چییە چییە، هەندێک گوناح هەیە ڕەش نابتەوە ئیلا بەچ نەبی، بەو خەم و پەژارەی کە دەخۆی خوایە کو منداڵم بەخێو بکەم، قورسکەشی حەڵاڵیان پیا بکەم، کوچیان لە دەستی خەرک نەبی، ئەو خەم و پەژارەی کە دەیخۆی، ئەو گوناحانە خوای گەورە بەو خەم و پەژارە دەیسڕێتەوە. کە بوو تێمەگە تۆ ئەو ڕزقی حەڵاڵ هەتا پیای دەکەی بە ئاسانی دەبی، خەم خواردنت بۆ ڕزقی حەڵاڵ گوناحت پێ دەسڕیتەوە. جا بەڕێزان، لەوانەیە پرسیار بکرێت ئەگەر ئێمە هەوڵماندا ڕزقی حەڵاڵمان خۆمان خواردمان، ماڵ و منداڵمان، بەروبوومی چییە، چ سوودی هەیە؟ یەکەمیان بەڕێزان کە بەڕاستەوە نیعمەتی خوایە کە تۆ ئیش دەکەی، ئەو جە مۆزەفی بە خاوێنی ئیش دەکەی، لە دایرەشی ئیش دەکەی، لە دوکانەیە، لە بازاڕیە، لە شەریکەیە، دەڵاڵە، لە مەعرەز، هەر ئیش و کارێک دەکەی کە بە حەڵاڵی دەیکەی، بزانە ئەو ئیشەی تۆ جیهاد فی سەبیل اللهیە. ئێ باشە، لەوەی گەورەتر کە سەحابەکان لەوێش لە جیهادەکان دەڕۆیشتن، گەنجێکیان بینی بە قووەت و بەهێز و بەتوانا. وای گۆتیان ئێستا ئەو گەنجە ئەو گەنجاتێ خۆی سەرف کردانە بۆ جیهاد فی سەبیل الله. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام ما جیهاد بەس ئەوەی لەبەر خاتری خوای شەهید بکرێ بکوژرێ؟ فەرمی إن كان خرج يسعى على ولده صغارا فهو في سبيل الله. ئەگەر ئەو کەسە کار و کەسابەتی حەڵاڵ بکات منداڵی بچووکیە بۆی بەخێویان بکات ئەوە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەڵات وەسەلام جیهاد فی سەبیل الله. وإن كان خرج يسعى على أبوين شيخين كبيرين فهو في سبيل الله. داک و بابەکی پیری لەکنە بەخێویان دەکا بە حەڵاڵی پیای دەکا ئەوە جیهاد فی سبیل الله. وهروها فەرمی وإن كان خرج يسعى على نفسه يعفها فهو في سبيل الله. دەچی بۆ خۆی کار و کەسابەت دەکا بۆی چاو لە دەستی خەڵک نەبی فەرمی ئەوە جیهاد فی سبیل الله. کەم ئەی ئەو کەسێ ڕزق و ڕۆزی حەڵاڵ دەکەی بە درۆ پێیان ناکەی شتی عادی بە ئەسڵی نافرۆشی لە دایرەی خۆت ناسوڕێنیەوە لە شەریکەیە بەس هەوڵ دەکات چاویان ئاگا نەبی دزیەکی بکە ئەو شتانە ناکەی ئەو عیبادەتەی بزانە جیهاد فی سەبیل الله دەیکەی. دووەمیان بەڕێزان لە بەروبوومی ئەو کەسەی ڕزق و ڕۆزی حەڵاڵ بخوات دەبتە هۆکاری ئەوەی منداڵ ساڵح بی. بڕۆ منداڵی ئێستا نە بەجێ داک و بابی دەکا، نە بەجێ دەوروبەری دەکا، نە بەجێ جیرانی دەکا، هەر منداڵەک و پەنا بەخوا بوویتە فیرعەونێکی سەربەخۆ، ئەوەندە خراپ بووە بەجێ کەس ناکا. یەکێ لە هۆکارەکان بەڕێزان ڕزق و ڕۆزی حەرامە کاکە. ڕزق و ڕۆزیەک بە درۆ پەیا بکرێ، بە سەختەچیاتی پەیا بکرێ، بە ڕیبا پەیا بکرێ، بە غەش و خیانەت پەیا بکرێ، ئەو منداڵە تەئسیری لێ دەکا پەنا بە خوا. بۆیە تەنە یەک نمونە باس دەکەین. ئیمامی بوخاری کە بابی خۆی ناوی ئیسماعیل بوو، ئەو زانا بەڕێزە، ئەو پیاوە عابد و خواپەرستە دەیفەرموو، ما اعلم فی جمیع مالی درهما من شبهە، دەیفەرموو نازانم لە هەر هەموو ماڵ و سامانەکەم یەک درهەمیشی تێدابی کە بە گومان پێیان کردی، نازانم حەڵامە حەرار یان حەرامە، ئەوەشم لە ماڵی دانیە، هەمووی حەڵاڵە. بۆیە کێ لێ دەرچوو؟ ئیمامی بوخاری دەرچوو. بەڕێزان ئەزان ئیمامی بوخاری کێیە؟ زانایەکە فەرموودەکانی پێغەمبەری کۆ کردیتەوە صلی اللە علیه وسلم، پێی دەوترێت صحیح بوخاری، باشترین کتێب لەسەر ڕووی زەوی، باشترین کتێب لەسەر ڕووی زەوی لە دوو قورئانی کتابی ئیمامی بوخاریە. باب ڕزقی حەڵاڵی خوارد، منداڵەکەی کوو بووە زانایەکی گەورەی ئیسلام. سێیەمیان بەڕێزان لە بەروبوومی خواردنی حەڵاڵ تەواو لە خۆت کامەرانی دڵشادی سەعادەتی دڵت بەدەست دێ بەڕێزان. ئێ هەر هەموو خەڵک بە دەوڵەمەند و بە فەقیر و ژن و پیاو ئیش دەکەن بەس لەوەی چییە؟ دڵی ئارام بی دڵی سەعادەت بی. وەرە کاکە ڕزقی حەڵاڵ پەیاکە بزانە کوو دڵت سەعادەت دەبی. پێغەمبەری خوا دەفەرمێ علیە الصلوة والسلام اذا کان فیک اربع فلا علیک ما فاتک من الدنیا ئەگەر چار سیفەتت تێدا بوو ورە جێمەدێ چل لێ دەڕوا لە دنیایە یعنی هیچ خەم مەخۆ تەواو سەرسوک و سەلامەت. یەکێ لانە فەرمووی عفة فی طعمە نانێکی حەڵاڵ پیا بکەیت چاوت لە دەستی خەڵک نەبی. چۆن دەبتەوە کارەوی ڕزق دڵت خۆش دەبی چاو لە دەستی خەڵک نابی سەعادەت بەدەست دێنی بەس ڕزقی حەڵاڵ پیا بکەی. وادە بەڕێزان لە دیسە لە بەروبوومی ڕزقی حەڵاڵ پیاکردن دەبتە هۆکاری ئەوەی دڵ نەرم بی دڵێکی باشت هەبی. بڕۆ ئێمە چەندمان تێدا ئایەت و حەدیسی بۆ دەخێنەوە تەقەی سەری دێ. لۆ یەکێ لە هۆکارەکان پەیداکردنی ڕزقی حەڕامە بەڕێزان. بۆیە پێغەمبەر علیە الصلوة والسلام کە فەرمووی ان الحلال بین و ان الحرام بین، فەرمی شتە حەڵاڵەکان دیارە و حەڕامەکانیش دیارە، لە نێوان ئەوانە هەندێک شت هەیە نادیارە حەڵاڵ یان حەڕامە گەلێ خەڵک نایزانن. پاشان لە کۆتایی فەرموودەکەی پێغەمبەر فەرمی علیە الصلوة والسلام الا وان فی الجسد مضغە اذا صلحت صلح الجسد كله، ناو لاشەی مرۆڤ پارچەیەک هەیە ئەگەر ئەوە باش بوو لاشە هەموو باش دەبی ئەویش دڵە. بۆیە ئیبن حەجەر دەیفەرموو ئەم فەرموودە ئاماژەیەکە بۆ ئەوەی ئەگەر ئینسان ڕزقی حەڵاڵ بوو دڵیشی پاک و چاک دەبی. بۆیە پرسیار لە ئیمامی ئەحمەد کرا بما تلین القلوب؟ ئەرێ دڵەکان بە چ نەرم دەبن ئەی ئیمام ئەحمەد؟ زان چی فەرموو؟ نەیفەرموو زۆر نوێژ بکەی، نەیفەرموو زۆر ڕۆژی بگری، فەرمووی بئەکل الحلال. دڵ نەرم دەبی بە خواردنی حەڵاڵ دڵ نەرم دەبی. کۆتایی خاڵ بەڕێزان کە باس دەکەین لە بەروبوومی ڕزقی حەڵاڵ پێیاکردن دوعا قبوڵ بوونە. بڕۆ ئێستا هەر کەسێک ملی دەگری دەری ئەوەندە دوعا دەکەن قەت خوا دوعای کەسمان قبوڵ ناکا. طبعا جارێ قسەی بەم شێوەیە وانییە، بەڵام یەکێ لە هۆکارەکانی قبوڵ نەبوونی دوعا خواردنی حەرام. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمیە سەعدی کوڕی ئەبی وەقاس فەرمی ئەطیب مەطعەمەک تەکن مستەجاب الدعوە. ئەی سەعد خواردنت پاک و حەڵاڵ بکە خوای گەورە دوعاکان قبوڵ دەکات. کاو بەڕێزان تۆ ڕزق و ڕۆزی حەڵاڵ پیا بکە خوای گەورە با ئەم شتەت پێ بەخشی ئیش و کار و کەسابەکەت دەبتە جیهاد فی سەبیل الله دڵخۆشی کامەرانی بەدەست دەینی منداڵەکانت ساڵح و شەریف دەبن بە ئیزنی ئەڵڵای و خوای گەورە دوعاکانت قبوڵ دەکا و دڵێکی پاک و خاوێن پێ دەبەخشی. یاڕەبی خوایە بۆ خاتری ناوزەنەکان و سیفەتە بەرزەکانت وامان لێ ڕزق و ڕۆزی حەڵاڵ پیا بکەی. یاڕەبی خوا لێت دەپاڕێن ڕزق و ڕۆزی حەڵاڵمان پیا بکەی. یاڕەبی خوا یارمەتی دەرمان بدەی بۆ ڕزق و ڕۆزی حەڵاڵ پیا بکەی. آمین آمین والحمد لله رب العالمین. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المخلوقين وعلى آله وأصحابه أجمعين. بەڕێزان کامە دەڵێن مسلمان دەبێ هەوڵدا کۆش بکە ڕزق و ڕۆزی حەڵال پیا بکە، معنای ئەوە نییە خۆت دەوڵەمەند نەکەی. بڕۆ خۆت بۆ دەوڵەمەند بکە، ئیش و کار و کەسابەتی زۆر بکە، با دەوڵەمەند بی، با وەزعت باش بی، بەس دەڵێن بە حەڕامی پیای مەکە، هەر ئەوەندە. ئەی باشە موسڵمان چی بکە بۆی خوای ڕزق و ڕۆزی بە قسمەت بکات؟ یەکەمیان بەڕێزان لەوانەیە پێمان سەیر بی، بەڵام صلة الرحم، چاکەکردن لەگەر خزم و کەسە، بابە، برایە، خوشکە، داکە، مامە، خاڵە، کچێ پلکە، ئامۆزایە، چاکەکردن لەگەڵیان، ئەوجە بە پارە بی، ئیشەکیان بە توبیلایان جێبەجێ بکەی، بە سەردانی کردن بی، هەرچی پێت بکرێ بە چاکە لۆ خزم و کەسی خۆت بکە. ئیوا هەیە قەت برێ چاکەیەکی لەگەڵ خزم و کەسی خۆی نیە، بەس لۆ دوژمنەکانت لۆ بۆ برادەر و ئەوانەیەتی. کاک خزم و کەسی خۆت ئەولاترە چاکەیان لەگەڵ بکەی. جا هەر کەسێک لەگەڵ خزم و کەسی خۆی باش بی دەبتە هۆکاری ئەوەی خوای گەورە ڕزق و ڕۆزی باش بە قسمەت بکات. پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام صلة الرحم چاکەکردن لەگەر خزم و کەسی خۆت، باشبوون لەگەڵیان، هاموش یعنی سەردانیکردن لێیان چییە؟ سوودەکەی چییە؟ مثرات فی المال خوا ماڵ و سامانت پێ دەبەخشی، ومحبة فی الأهل کەسوکارەکەشت ئەتۆیان خۆش دەوێ، ومنسأة فی العمر خوا بەرەکەت دێختە تەمەنت و عومرت زیاد دەکا. با بەڕێزان هۆکاری یەکەم خوا ڕزق و ڕۆزی زۆر بکا چاکەکردن لەگەڵ خزم و کەسی خۆت. دووەمیان بەڕێزان لەو هۆکارانەی کە خوای گەورە ڕزق و ڕۆزی زیاد دەکات ئەنجامدانی عیبادەت بە چاکی و بە باشی. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سەڵات وەسەلام خوای گەورە دەفەرمێت یا ابن آدم تفرغ لعبادتي أملأ قلبك غنى. ئەی نەوەی ئادەم کاتێک عیبادەتت کرد ئاگات لە عیبادەتەکەت بێ مرد لەبیر بی ئەوجا نوێژە هەر عیبادەتێکی هەیە دڵت پڕ دەکەم لە دەوڵەمەندی چاوت لە حەڕامی نەبی وأملأ يديك غنى و هەروەها ڕزق و ڕۆزیشت پێ دەبەخشم. کە بە عیبادەت ئەنجامدان بە چاکی دەبتە هۆکاری ئەوەی خوای گەورە ڕزق و ڕۆزی باشت پێ دەبەخشی. سێیەمیان بەڕێزان لەو هۆکارانەی کە خوا ڕزق و ڕۆزی زیاد دەکات بەڵام لای ئێمە بە پێچەوانەوەیە بەخشینە. بەڕێزان مەرج نییە کاکە ئیلا بچی 100,000ی بکەیە خێر، یەک ڕبعیش بی بدەیە جیرانەکەت منداڵێکت دڵی پێ خۆش دەبی یەک شەکرۆکەی پێ بکڕی ئەوەی پێ دەکرێ بیکە، خوا ڕزق زیاد دەکات بۆی ئەو بەخشینەوەیە. خوای گەورە لە قورئان دەفەرمێ وما انفقتم من شیء فهو یخلفه. هەر شتێک ئێوە دەیبەخشن ئیلا خوا بۆتان قەرەبوو دەکاتەوە. بۆیە پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وەسەلام خوای گەورە دەفەرمێ یا ابن آدم انفق انفق علیک ئەی نەوەی ئادەم ببەخشە ئەگەر شتەکی کەمیش بی من بەسەرتدا دەبارێنم بەسەرتدا دەبارێنم. بە پێچەوانەی ئیمەیە کورە مەیدە کورە لێ گەڕێ کورە دوای دەمری لە برسان کورە وەزع خراپە بەڵام ئەو وەعدی خوایە تۆ بدە بە خەڵکی خوا دەتداتەوە ئەی گەر ڕەزیلی قورچەک بی پەنا بە خوای گەورە. جا بۆیە بەڕێزان هەروەک چۆن ڕزق و ڕۆزی حەڵاڵ پەیاکردن کۆمەڵێک سوودی هەیە بە هەمان شێوە ئەو هۆکارانەش بگرینە بەر بۆی خوای گەورە سبحانە وتعالی ڕزق و ڕۆزی حەڵاڵمان بە قسمەت بکات. یاڕەبی خوا لێت دەپاڕێنەوە بۆ خاتری ناوە جوانەکانی و اسمی اعظمت خوایە دوورمان بێخی لە رزقی حەرام یاڕەبی خوا رزق و ڕۆزی حاڵمان بە قسمەت بکەی یاڕەبی خوا لە گوناحەکانمان خۆش بی یاڕەبی خوا لە دایک و باوکمان خۆش بی یاڕەبی خوا پلە و پایەیان بەرز بکەیەوە یاڕەبی خوا لە مردووی مسوڵمانان خۆش بی یاڕەبی خوا خەڵکانێکن نەخۆشن داوای شفایان کردە خوایە شفایان بۆ بنێری یاڕەبی خوایە لە بۆ خاتری اسمی اعظمت لۆ خاتری اسمی شافیت خوایە شفایان بۆ بنێری یاڕەبی خوایە دڵی کەس و کارەکەیان خۆش بکەی شفایان بۆ بنێری یاڕەبی خوایە ئەوەی منداڵ نیە منداڵی ساڵحی پێ بەخشی یاڕەبی خوایە ئاخرەتمان خێر بکەی یاڕەبی خوایە هەرچی خێر و بێر و چاکە و باشەیە بڵاوی کەی لە وڵاتی مە وڵاتی موسڵمانان یاڕەبی خوایە هەر کەسێک دەوێت گوناح و تاوان و خراپ بڵاو بکاتەوە لە وڵاتی مە خوایە لە کور ئەو ملەتەی بکەیەوە یاڕەبی خوایە دوعاکانمان قبوڵ بکەی یاڕەبی خوایە بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی یاڕەبی خوایە بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی یاڕەبی خوایە بارانی بەڕەحمەتمان بۆ بارێنی آمین آمین والحمد لله رب العالمین.